سدد خطانا يا أرحم الراحمين. برایان، گەیشتمانە ئەو فەقرەیە: ويتيمم لكل فريضة ويصلي بتيمم واحد ما شاء من النوافل. لە مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێبێت، هەر کەسێک تەیەمومی کرد، تەیەموم تەنها یەک فەرزێکی پێکات، یەک فەرزێ نوێژی پێکات. واتە ئەگەر عەسر تەیەمومی کرد یان مەغریب تەیەمومی کرد، بۆی نییە نوێژی عیشای پێوە بکات، یان بۆی نییە. فەرموویەتی: ويتيمم لكل فريضة ومنذورة لە هامشە. واتە ئەگەر نوێژێکی نەزریش بێت، کەسێک نوێژ نەزری کردبێت کە نوێژێک بکات، بڵێ نەزری کردووە دوو ڕکات سنەتی تحية المسجد بکات، خۆی لە خودی خۆیان لە ئەسڵا تحية المسجد سنەتە، بەڵام کە نەزری کرد، کردێ نەزر، ئەو نوێژە ئەبێتە چی؟ ئەبێتە واجب. واتە کەسێک ئەگەر تەیمومی کرد و نەزری کردو بێت تحية المسجد بکات، ئەو کاتە بەس تحية المسجد دەکات، بۆی نییە نوێژی فەرز لەگەڵا بکات. بێ دووبارە بچێتەوە تەیەموم بکات و بگەڕێتەوە خۆی ئامادەکە بۆ نوێژی فەرزەکە. لە مەزهەبی ئیمامی شافعیە ئەوها. بەڵام چی؟ يصلي بالتيمم الواحد ما شاء من النوافل. کەسێک نوێژ عیشای کرد بە تەیەموم، نوێژ عیشای کرد، دروستە لە مەزهەبی ئیمامی شافعیە ڕەحمەتی خوای لێبێت، پاش نوێژ عیشا سونەتەکەیش بکە هەر بە عینی تەیەموم و وترەکەیش بکات، و ئەگەر شەو نوێژیش بکات، شەو نوێژیش بۆ وینە بکات. واتە ما شاء من النوافل، هەرچەندە نەوافل هەرچەنی بوێت بیکات، ئەو کاتە دروستە لە مەزهەبی ئیمامی شافعیە. بەڵام ئەبوو حەنیفە ڕەحمەتی خوای لێبێ، لەگەڵ ڕیوایەتێک لە مەزهەبی ئیمامی ئەحمەدا، لەگەڵ ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ و ئیبن عوثەیمین ڕەحمەتی خوای لێبێ، ئەڵێ ئەم تەقسیمە بەڵگەی لەسەر نییە، بەڵگەی ینی بەڵگەی صحیح و صریحی لەسەر نییە کە تۆ بە تەیەموم یەک بەس فەرز بکەی، سنەت نەکەی. ئەڵێ بەڵکو ئەتوانی بە تەیەموم یەک فەرز بکەی و هەرچەندەش بتوانی فەرزترش لەگەڵا بکەی، نەک بەس ئەو فەرزە. یعنی بتوانێت کەسێک تەیەمومی کرد، نیوەڕۆ تەیەمومی کرد، بۆی هەتاکو عیشا ئەگەر دەستنوێژی نشکێت و تووشی ناقض لە نەواقضی دەستنوێژ نەبوو بێت، بۆی هەیە هەتاکو عیشا هەر چوار فەرزەکەی پێوە بکات کە بەچی؟ بە یەک تەیەمومێک. باش، ئەم خلافە بۆچی دروست بوو؟ یعنی ئەم خلافە سەبەبی چی بۆ ئەم خلافە دروست بوو؟ ئەی قەولی ڕاجح کامەیە؟ یعنی ئێمە کەوینە شوێنێکە تەیەمومێکەکەین، قەولی ڕاجح وایە بەو تەیەمومە تەنها بەس فەرزێ بکەین. یعنی بۆ نمونە تۆ لە سەفەرای و ئەتەوێ قەسر و جەمع بین مەغریب و عیشا بکەی، یعنی قەسر و جەمع بین مەغریب و عیشا بکەی، ئایا توانی یعنی بە تەیەمومێک نوێژ عیشا و مەغریب و عیشا پێکەوە بکەی، یا ئەبێ تەیەمومت کرد نوێژ مەغریب بکەی و بڕۆی دووبارە تەیەمومێتر بکەیتەوە، نوێژ عیشا بکەیتەوە پێی؟ ئەمە دێنە باسی ئەم خلافە بۆچی بوو و قەولی ڕاجحی لەم مەسئەلەیە چییە. یعنی زۆربەی علەما باسمان کرد، لەگەڵ مەزهەبی ئیمامی شافعیە ڕەحمەتی خوای لێبێ، ئیمامی شافعی و زۆربەی علەما ئەڵێن تەیەموم مبيح للصلاة لا رافع للحدث. مبيح للصلاة، جیاوازی مبيح للصلاة چییە لەگەڵ رافع للحدث؟ رافع للحدث یعنی تەواو طهارەتێکی کاملە، وەکو دەستنوێژ وایە، هیچ فەرقێکی نییە، کەئەنەما دەستنوێژت گردووە. کە دەستنوێژت گرت، ئیتر تو بە ئارەزووی خۆت چەند نوێژی پێوەکەی، فەرزی پێوەکەی، سوننەتی پێوەکەی. بەڵام ئەگە بڵێ مبيح للصلاة، واتە مجرد تەنانەت بەس ئەوەتە ڕێگە پێدراوە، ڕێگەت پێ ئەدرێ کە نوێژی بکەی، و ئەڵێ کە شتێکیش کە ڕێگەت پێدرا پێی، بۆ یەک جار ئەتوانی فەرز بەکاری بێنی، بۆ سوننەت ئەتوانی زیاتر بەکاری بێنی. باشە، جیاوازی لە بین فەرز و سوننەتا چییە؟ بۆچی لە مەزهەبی شافعی ڕەحمەتی خوای لێبێ خۆی یعنی یەک فەرزەکەیت و کۆمەڵێک سوننەت دروستە، ئەی بۆ نابێ کۆمەڵێک فەرز بێت و کۆمەڵێک سوننەت بێ؟ جیاوازیەکەی لە بەینا چییە؟ جیاوازی لە نێوان ئەم دوو نوێژەیە، ئەڵێ ڕوتبەتی نافلەت، ڕوتبەتی نوێژی سوننەت لە ڕوتبەتی نوێژی فەرز کەمترە، واتە عینی حکوم نایگرێتەوە. ئەو حوکمەی کە تەیەموم بۆ فەرز بێت بۆ سوننەت فراوانترە بێتەوە، بۆ؟ چونکە ڕوتبەتی سوننەت کەمترە، یەعنی بلا تەشبیهەن لەگەڵ نوێژ و عیبادەت و تاعەتا. چۆن کەسێک دینارێکی ئاڵتونی پێ بێت و دینارێکی زیوی پێ بێت، ئێ تەبعەن ئەم دینارە ئاڵتونەکە نرخی زۆرترە، وەزنی زۆرترە، وانییە؟ ئەتوانێ بە یەک یعنی بە یەک حساب یعنی بە بەرامبەری ئاڵتونەکە 20 دینار زیو بگرێ بەدەستیەوە، بەڵام یەک دینار ئاڵتون بەرامبەر یەکێتی. واتە ئەوان ئەڵێن چی؟ مەزهەبی ئیمام شافعی ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ نوێژی فەرز گرنگترە و پلەی بەرزترە و ڕوتبەتی بەرزترە، واتە پێویستی بە چییە؟ پێویستی بە تەکلوفەیەکی زیاترە، پێویستی بە عیبادەتێکی زیاترە، پێویستی بە احتیاطێکی زیاترە. نوێژی سوننەت ڕوتبەتی کەمترە، قەدری لە فەرز کەمترە، ئەمجا ئەبێ چی؟ تەکەلوفی کەمتری ئەوێت، تەکلوفەی کەمتری ئەوێت، واتە بە یەک تەیەموم یەک هەرچەنە بتوانی نەوافلەکەی. وتمان جمهوری علەما ئەڵێن چی؟ التيمم مبيح للصلاة، واتە ڕێگە پێدراوە، یعنی طهارت نییە، دەست نوێژگردن نییە، یعنی پاککردنەوەی تەواو نییە. کەوتی مبيح للصلاة واتە یەک ڕێدا بچی بە یەک نوێژی فەرز نوێژی تیا بکرێت. بەڵام حەنەفیە مەزهەبی ئیمام ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێت و ڕوایەتێک لە ئیمامی ئەحمەد، وتمان جیاوازی لە بین ڕوایەتە چییە؟ لە مەزهەبی ئیمام ئەحمەدا کە ئەڵێ ڕوایەتێک و بە ڕوایەتێک، واتە دوو نەقلی لەسەر هەیە. جار وایە ئیمامێ لە ئیمامەکان بە شێوازێ نەقلی کردووە و ئیمامێکی دیکە بە شێوازی تر نەقلی کردووە. ئەمجا ئەمە ناو مەزهەبەکەیە، جار وایە ناو مەزهەبەکەیە علەماء محققین هەیە. ئەو محققین وەکو ابن قودامەی مەقدسی بۆ نمونە لە مەزهەبی ئیمامی ئەحمەداتا و لە مەزهەبی ئیمامی شافعیە ڕافعیە ئیمامی نەوەویە و لە مەزهەبی ئیمامی مالیکە ابن عبد البرە قەرافیە، ئەمانە چین؟ ئەمانە محققینیان پێڵێن لە مەزهەبەکانە. یان لە مەزهەبی ئەبو حەنیفە ئیمامی کاسانیە صاحب كتاب بدائع الصنائع في ترتيب الشرائع. ئەم محققینە هەندێکیان ڕوایەتەکانیان تحقیق کردووە و تویان ئەم ڕوایەتە ئەمەیان ئەسەحترە، یان ئەمەیان پێشتر وتێتوی، ئەمەیان پاشان وتوێتی، واتە ئەمەی متأخیرەکە ناسخە بۆچی؟ بۆ متقدمەکە، واتە قەولی یەکەمی منسوخە، یعنی ئیشی پێ ناکرێت، پێ ئەوترێت صحیح و ئەصح جار وایە، یان صحیح و ضعیف لە مقابل ضعیفا بێت. بەڵام جار وایە قەولەکە تحقیق نەکراوە، زانایان تحقیقیان نەکردووە، وەکو خۆی یەشتیانەتەوە کە ئەڵێ ڕوایەتێک لە مەزهەبی ئیمامی ئەحمەد و ڕوایەتێکی دیکە نانوتووە. ئەگەر بڵێ والصحیح من مذهب ئەحمەد، والصحیح من مذهب ئەحمەد، واتە ڕوایەتێکی تر هەیە، بەڵام ڕاستەکەی ئەوەی کە پەسەنە لای مەزهەبی ئیمامی ئەحمەد، ئەوەی کە معتەمەدە و کاری پێکرێت ئەوە ئەمەیە، ئەم قەولەیە. بەڵام لێرە نەوتراوە لە مەزهەبی ئیمام ئەحمەد کەوتێتی ڕوایە عن ئیمام ئەحمەد نەیوتووە ئەم ڕوایە ئەصحە صحیحە مذهبە، مذهب یعنی چی؟ یعنی معتەمەدە لەلایەن لە مەزهەبی ئیمام ئەحمەد نەیوتووە. واتە ڕوایەتێک لە مەزهەبی ئیمام ئەحمەد و ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێت. ابن تەیمیە لەسەر مەزهەب کێ بوو؟ ئیمام ئەحمەد بوو. ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ خۆی ابن القەیم ئەی ابن عوثەیمین و ابن باز هەمان شێوە مەزهەبی ئیمام ئەحمەدن برایان. بەس بەڵام چییە جیاوازی لە بین ابن تەیمیە و ابن عوثەیمین و مەزهەبی عام مەزهەبی ئەحمەد چییە؟ ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ و ئیمام ابن عوثەیمین ڕەحمەتی خوای لێ بێ، ئەم دوانە زۆر جار لە مەزهەب لا ئەدەن، یعنی لە مەزهەبەکەی ئیمام ئەحمەد لا ئەدەن. بۆ لا ئەدەن؟ بەم سەر ئەم مەنهەجەی بۆ ئێمە بۆ ئێوەی ڕوویەکەون، ئەمەش ئێمە لەسەر مەنهەجی ئەوانین، لەسەر مەنهەجی ابن عوثەیمین و ابن تەیمیە و ئەو زانایانەی کە چیەکەن کە دەست بە تەواوەتی تعصبیان نایەنگرێ بۆ مەزهەبەکە، بڵێ ئیلا مەزهەبی شافعیە ئیلا مەزهەبی ئەحمەد، هیچ ڕەیەکی دیکە قبوڵ ناکەن و ئەگە بەڵگەشی بە قەوەتر بێ. منهەجی ابن تەیمیە و منهەجی ابن عوثەیمین زۆر جار کار بە ڕاجحەکەن، بۆی هەر کەسێک لە کتابەکانی ئیمام عوثەیمین شت نەقڵەکات ئەبێ وریا بێت چی کاتێک قەولی مەذهەبە و چی کاتێک قەولی ڕاجحە، ئەبێ لەم حەقیقەت تێ بگات. چونکە جار وایە ئەڵێ ابن عوثەیمین ئاوهای وتووە، بەڵام ابن عوثەیمین ئەلێرە بەس ناقڵ بووە بۆ مەذهەبەکە، جار وایە ناقڵ بوو بۆ مەذهەبەکە، بەس ڕەئی مەذهەبەکەی نەقڵ کردووە، فەتوا نییە، ڕەئی ڕاجح نییە. بەڵام ابن عوثەیمین بەعام ڕەحمەتی خوای لێ بێت لە عام مەسەلەکانە لەم سەردەمەیە من یعنی کەسێک ناناسم لەم سەردەمەیە عالم بێت و زانا بێت و مستحقی یعنی مجتهدی پێ بوترێت و مێنڕەوان بێت ناو مەزهەبەکانە تعصب و دەمارگیری نەیگرێ بۆ مەزهەبی وەکو ابن عوثەیمین، کەسم نەبینیوە. ئەوەنەی من کتێبم خوێندوتەوە کەسێک نییە وەکو ابن عثەیمین ئاسان بێت لە تێگەیشتن لە فقە و لە ئاسانکاری فقە و لەوەی کە دوور بێ لە دەمارگیری وەکو ابن عثەیمین و علمێکی فراوانشی هەبێت یعنی زۆر لە زۆربەی بوارەکانە زۆربەی بوارەکانە نەمبینیوە بە چاوی خۆم بڵێم کەسێم بینی بێ لەم سەردەمەیە. ئەمجا ابن عثەیمین ڕەحمەتی خوای بێڵێ چی؟ وەکو وتمان ئەبو حەنیفە وانیش ئەڵێ رافع للحدث فيصلي ما شاء من الفرائض والنوافل. ئەڵێ تەیەموم یەکسانە بەرامبەر دەستنوێژ. چی حوکمی دەستنوێژ ئەیگرێت بە هەمان تەیەموم حوکمی چی ئەکات؟ هەرچی لەوازمی دەستنوێژ هەیە لە لەوازمی چی هاتە؟ لە تەیەموم هاتە. واتە بە تەیەمومێک هەرچەند نوێژ فەرز بتەوێ بیکەی ئەیکەی و هەرچەند سوننەتیش بتەوێ ئەیکەی. بەڵگەی جمهور چییە؟ بەڵگەی جمهور کەتمان جمهوری مەزهەبی ئیمام شافعیە و مالیکە و هەندێ لە مەزهەبەکانە کۆ سڕاونەتەوە. ئەڵێ حەدیث فەرموودەیەکە يتيمم لكل صلاة وإن لم يحدث. ئەڵێ فەرموودەیەکە لە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بەیهەقی گێڕاوێتەوە يتيمم لكل صلاة وإن لم يحدث. بۆ هەموو دەست نوێژێک نوێژ دووبارە ئەکاتەوە ئەگەر ببێت و ئەم کەسە تووشی حەدەتیش نەبووبێت ئەگەر دەستنوێژی نەشکابێت. بەڵام ئەم بەڵگەیە من گەڕام بە دوای بەڕاستەکی نەگەشتم نەتیجەیەک بزانم صحیحە یا ضعیفە. هێناوێنێتە و سەرچاوێکی تەواوم نەبینەوە کە بزانم صحیحە یا ضعیفە. بەڵام لەم مقابلە بەڵگەی ئیمامی ئەبو حەنیفە و ابن تەیمیە و ابن عثەیمین ڕەحمەتی خوای لێ بێ و ڕوایەتێک لە مەذهەبی ئیمام ئەحمەد بەڵگەکەیان چییە؟ ئەڵێ الصعید الطیب طهور المسلم وإن لم يجد الماء 10 سنين فإذا وجد الماء فليمسه بشرته فإن ذلك خير. وفي رواية وضوء يعني شيء الصعيد الطيب وضوء المسلم. واتا لفرموديك فرميتي وضوء لفرموديك في فرموه طهور. واتا علي أجر كسيك دصالش آوي نبينيوا ئەمە یعنی نوعا ما مستحیلە خۆی کەسێک 10 ساڵ. بەڵام ئەمە بۆچی ئەوترێ بەم شێوازە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرموویەتی بەم شێوازە؟ یا خۆی کە کەسێک 10 ساڵ ئاو نەبێنتەوە یعنی ئەگەری ژیانی کەمە، یعنی وان یان ئەگەری ئەوە تا ئاو بەس خواردنی هەبێت، ئاو هینی نەبێت، ئاوی دەستنوێژی نەبێت بۆ نمونە. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەم فەرموودەی کە ئاوی گێڕاوەتەوە بۆیە گێڕاوەتەوە وەکو یعنی زیادەتێک لە مبالغە. واتە چۆن زیادە لە مبالغە؟ یعنی ئەگەر کەسێک زۆر مضطرش بوو، زۆر حاڵشی 10 ساڵیش ئاوی نەبینیەوە، الصعيد یعنی خۆڵی سەر ئەرز طهورە، دەستنوێژە، جێی دەستنوێژە بۆی. ئەمجا لێرە مەزهەبی ئیمام ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ چی؟ ئەڵێ کە 10 ساڵ ئاوت نەبینیەوە، واتە 10 ساڵ تو ئەبێ چی بکەی؟ تەیەموم بکەی. ئەڵێ ئەم تەیەمومە کە 10 ساڵ تۆ بۆ تەیەموم بکەی ڕوخسەتێکە بۆ هەموو نوێژێک، جیاوازی تیا نییە لە نوێژێکەوە بۆ نوێژێکی دیکە. ئەمجا فەرموودەیەکی تر حديث جعلت لي الأرض مسجدا وطهورا. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی ئەرز بۆ من، ئەرز خوای گەورە وای کردووە. طبعا وتمان بەڵگەی یەکەم لە فەرموودەیەک هاتووە تۆ چییە؟ وضوء. کە وتی وضوء یعنی مفسرە بۆ بەڵگەکەی تر، تەفسیرە بۆ چی؟ تەفسیرە بۆ طهور. طهور ئەگەری هەیە بە تەیەموم بێت، ئەگەرێ بە وضوء بێت. بەڵام بەڵگەی دووهەم کە وتی وضوء واتە تەفسیرە بۆ، واتە مەقسوودی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چییە؟ مەقسوودی ئەوەیە دەستنوێژە، تەیەموم دەستنوێژە بۆ ئەو کەسەی کە ئاوی نەبوو. ئەمجا جعلت لي الأرض مسجدا وطهورا. خوای گەورە یەکێ لە خەصائصی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرموویەتی أعطيت خمسا لم يعطهن أحد من الأنبياء قبلي. خوای گەورە پێنج شتی پێم بەخشیوە، ئەم پێنج شتە یەک کەسێ لە پێغەمبەرانی پێشوو ئێمە لە پێشوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو خەسڵەتە ئەو صفەتەی بۆ نەبووە. یەکێکی چییە؟ وجعلت لي الأرض مسجدا وطهورا. بەنسبەتی ئەرز خوای گەورە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و بۆ ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هەر جێگایەک نوێژ بکەی کە جێگایەکی پاک بێت دروستە و ڕاستە و ڕەوایە. بەڵام ئومەتەکانی پێشوو ئێمە وانە بوو، هەبوایە جێگای تایبەتیان هەبوایە بۆ نوێژ، جێگایەکی خاص بۆ نوێژ بوایە. ئەم جاوتی وتی وطهورا، علماء ئەڵێن چی؟ ئەڵێن وقصده ومطهرا. مطهرا لێرە چییە؟ اسم فاعلە، واتە یعنی جێی دەستنوێژە بۆ پاکردنەوە و بۆ نوێژ دەستنوێژگردن. و ئەگەر ئەڵێ چی؟ ئەڵێن ئەگەر ببوایە ئەگەر تەیەموم جێی دەستنوێژی نەگردایەتەوە، فیعلەن بە کامیلی بە هەموو ئەرکانیەوە جێی دەستنوێژی نەگردایەتەوە، هیچ فەزیلەتێکی تیا نەبوو بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، واتە مەنزیلەتێکی زیادەی تیا نەبوو لەگەڵ ئوممەتەکانی پێشووە. ئوممەتەکانی پێشوو بە ئاو دەستنوێژیان ئەسەن وانیە؟ بەڵام ئوممەتی ئێمە تەیەموممان هەیە، کە تەیەموممان هەبوو واتە تەیەموم لە بری دەستنوێژە، ئەگەر لە بری دەستنوێژ نەبێت واتە هیچ فەزڵەتێکی تێدا نییە بەسەر ئێمەیە. ئەمەش قاعدەیەک هەیە ئەڵێ البدل یأخذ حكم المبدل منه ويسد مسده. البدل یأخذ حکم المبدل منه ویسد مسده، هەر شتێک خوای گەورە کردی بە بەدیل بۆ شتێکی دیکە ئەبێ سەتاسەد کامل صفات و صلاحیاتی وەربگرێت، کامل صفاتی ئەو شتە وەربگرێتەوە. یعنی چۆن بلا تشبیها ئەلێرە ئیمامێ بەرنوێژی ئەکات، کاتێک تۆ پێی ئەڵێی دروستە فڵان کەس ببێتە بەدیلی ئەم ئیمامە، ئەکرێ پێی بڵێ تو وەڵا تو یعنی تۆ بەدیلی مطلق، کەوتمان بەدیل مطلق، وەڵا بۆی هەیە لە نوێژی بەیانیە بەدیل بێت و لە نوێژی عەسرا بەدیل نەبێت، کە مەوتمان بەدیلە صالحە شیاوە بۆ بەرنوێژی، کەوتمان شیاوە بۆ بەرنوێژی کە بەدیلی ئیمام بێت، کە بەدیلی ئیمام بوو و شیاو بوو بۆ بەرنوێژی لە جێگای، واتە ئەبێ بۆ هەموو نوێژەکان چی بێت؟ بەدیل بێت. ئەمانیش ئەڵێن کاتی ئێوە ئەڵێن تەیەموم بەدیلی دەستنوێژە، چۆن ئەبێت تەنها بۆ فەرز حوکمێکی هەبێت و بۆ نافیلە حوکمێکی دیکەی هەبێت؟ ئەبێ عەینی حوکمی هەبێت. چۆن چەنێت فەرزی پێوەکات بە مقابلی ئەوە ئەوەندە تەیەموم پێکات. ئەوجا فەرموویەتی فلا يجمع بين صلاتي فرض بتيمم واحد ولا بين طوافين ولا بين طوافين. واتە ئەمجا لە بەینی دوو نوێژیشە کە نوێژی فەرز بوو بە یەک تەموم نابێت، بە یەک تەیەموم دوو نوێژ ناکەی، کەواتە لە مقابلیشە لە دوو تەواف ناکەی، دوو تەوافی فەرز ناکەی، لە بین دوو تەوافە ناکەی، دوو تەوافی فەرز، دوو تەوافی فەرز یعنی تەواف خۆتەنە لە مەکە قەزماڵن تەواف یعنی بە حەوت شەوت، یعنی حەوت شەوت بە حەوت شەوت، یعنی ئەگەر حەوت شەوت بکەی لە تەوافە ئەوجا پێ ئەوترێ تەواف. هەندێک لە عولەمای مەزهەبەکان ئەڵێن چۆن یەکێک ئەگەر نوێژی نوێڕۆ چوار ڕکاتە سێ ڕکات بکات پێی ناوترێ موسەلی، ئەڵێ تەوافیش ئەگەر شەشیش بکەی نەگەینتە حەوت پێی ناوترێ تەواف. بۆی ئەمە قەزدی ئەوەیە تەوافین یعنی حەوت بە حەوت برایان، قەزدی ئەوە نییە یەک شەوت و شەوتێکی دیکە، قەزدی ئەوەیە حەوت بە حەوت، یعنی حەوت بە حەوت. ئەڵێ لە مەزهەبی ئیمامی شافعیە بۆت نییە بە یەک تەیەموم چی بکەی؟ دوو تەوافیش بکەی. وتمان ئەم ڕەئیش مەرجوحە، راجح چییە؟ کە دروستە ئەبێت. ولا بين جمعة وخطبتها، لە بەینی نێوانی جومعە و خطبەی جومعە نابێ. واتە کەسێک ئەگەر تەیەمومی کرد بۆ خطبەی جومعە کە ئیمام هەستا بۆ نوێژ ئەبێ هەڵسێتەوە دووبارە تەیەموم بکاتەوە لە مەزهەبی ئیمامی شافعی و جمهوری علەما. ئەمەش برایان تەکەلوفێکی زیادەیە، تەکەلوفێکی زیادەیە. بەڵگەکەی ئمە هەر ئیمامێک لە ئیمامەکان دڵنیا بن هەر شتێکیان وتووە ئللا اعتمادیان لەسەر بەڵگەیەک کردووە، بەڵام مەرج ئەوەی ئەم بەڵگەی چی بێت؟ صحیح بێت یەکەم، و دووەم صریح بێ في الدلالة، یعنی صریح بێ بۆ دەلالەتی بۆ ئەم شتە کە ئەڵێن و ئەقیموا الصلاة. یەکەم ئەقیموا الصلاة ئەبێ بەڵگەکە چی بێت؟ نص قورئانی صحیحە، ئیشکالی تێدا نییە، بەڵام تۆ نابێ بڵێ ئەقیموا الصلاة لە کاتی زەکاتە بەکاری بێنی، ئەمە بەڵگەی صریح نییە، ئەمە بەڵکو بەڵگە نییە لەسەر زەکات، وانییە؟ ئەبێ بەڵگەکە چی بێتمان؟ ئەبێ صحیح بێت. وأمجا ولا بين جمعة ولا خطبتها، ئەمە چییە؟ ئەمە بەڵگەی لەسەر نییە برایان، ئەمە قیاسە، ئەم قیاسەیش يعني خلاف راجحة. أمجا فرميتي وللمرأة إذا تيممت لتمكين الحليل أن تفعله مرارا وتجمع بينه وبين الصلاة بذلك التيمم. الحليل معناه چییە؟ حليل چییە؟ تمكين الحليل معناه حليل چییە؟ الحليل الزوج، الحليل الزوج يعني پیاو مێرد. واتە چی؟ ئەڵێ والمرأة إذا تيممت لتمكين الحليل أن تفعله مرارا. یەعنی تمکین الحلیل یەعنی چی؟ ڕێگە بە مێرد بدا جیماعی لەگەڵا بکات، واتە لە کاتی جیماعە لە قەزەی جیماعە ئەگەر ببێت و کەسێک پیاوێک بیتەوێت لە شەوێکە چەند جیماع لەگەڵ خێزانیا بکات، بەڵام ئەم ئافرەتە بۆچی پێویستی بە تەیەمومە؟ یعنی بۆچی پێویستی بە تەیەمومە؟ یعنی چی علاقەی تەیەموم بە جیماعەوە تا یعنی یخۆ نوێژ ناکات، بۆچی تەیەمومەکە بەشک و جیماع لەگەڵ خێزانیا بکات؟ سەبەبەکەی چییە؟ سەبەبەکەی برایان ئەمە باسی ئافرەتێک کات، ئەم ئافرەتە یا ئەمە حەیضی هەیە، یا ئیمما نیفاسی هەیە، یا ئیمما ولادەی هەیە. ئەم ئافرەتە تووشی حەیض بووە، تووشی دەورە بووە، تووشی زەیستانی بووە، بەڵام ئاو نییە خۆی پێ بشۆرێت و هەتاکو خۆشی نەشۆرێت بۆ پیاو بۆ مێردەکەی حەڵاڵ نابێت جیماعی لەگەڵا بکات. وانە کە ئاو نەبوو، کە ئاو نەبوو واتە ئاو نەبوو ئەم ئافرەتە خۆی ناشۆرێت، کە خۆی نەشۆرد حەقی پیاوەکە عاتڵە بێت. وانە ئەمجا فوقهاڵەن چی ئەڵێن با تەیەموم بکات، بۆ لەبەر ئەوەی حەقی ئەم پیاوە عاتڵ نەبێت. یعنی ئەگەری ئەم ئافرەتە بە مانگێ ئاوێن نەدۆزیەوە، بە مانگێک ئاوێن نەدۆزیە ئاوێ چی غوسلی پێ دەربکات، چی بکات؟ ئەم پیاوە هەر بە بێجیماع بمێنێ، یعنی معرضە بۆ فیتنە، بۆ شەهوات، بۆ خراپە. وانە ئەو جاڵەن چی ئەڵێن تەیەمومە کات، کە تەیەمومی کرد، تەیەمومی کرد پاش ئەوەی کە ئاوی نەبینیەوە تەیەمومی کرد، ئەو کاتە دروستە لەگەڵ مێردەکەیا جیماع بکات. بەڵام پێشان لەبەر ئەوەی پاک نەبوو، بۆ خۆی نەشۆرد بوو، دروست نەبوو، حەڵاڵ نەبوو. بەڵام ئەلێرە چیەکە؟ لێرە بەم تەیەمومە حەڵاڵە بێت. ئەی باشە ئێمە ئەڵێ تجمع بينه وبين الصلاة بذلك التيمم. باشە تەیەمومی کرد بۆ ئەوەی جیماع لەگەڵ پیاوەکەیا بکات، ئەی دوای چۆن جەمع لەگەڵ نوێژا کات؟ یعنی چۆنی لەگەڵ نوێژا جەمع کات؟ یعنی چۆن جەمع کات لەگەڵ نوێژا؟ ئەی خەڵە يجمع، تەیەموم يجمع، کە جەمع بوو تەیەموم تر ناگرێ بە یەک تەیەموم. برایم یەکەم جار نوێژەکەی کات، ئەو کەسە تەیەمومی کرد نوێژەکەی کات ئەو ئافرەتە، ئەمجا پاشان ئەڕوا بۆچی؟ بۆ جیماع. وئیلا ئەگەر جیماع تەقدیم بکات ئەو کاتە دروست نییە بۆی نوێژ بکات، چونکە بە جیماعەکە تەیەمومەکەی بۆ دەست نوێژ بەتاڵە بێتەوە بە جیماعەکە. ئینسان کە جیماعی کرد ئیتر نوێژی لێ قەدەغا بێت، وانە؟ والله أعلم. لتمكين الحليل أن تفعله مرارا وتجمع بينه وبين الصلاة بذلك التيمم. أم جابريان أما باسي يعني تيمم تقريبا تواكرت. أم جاتين بابي باب أحكام النجاسات وإزالتها، باب أحكام النجاسات وإزالتها. فرميتي فصل في بيان النجاسات وإزالتها. نجاسات تعريف نجاسة شيء، تعريف نجاسة الأخوار النسيوتي يقول لها مش سيدي كان لوا على لغة الشيء المستقذر. الشيء المستقذر يعني شيء المستقذر بيزليكراو، يعني شتيك بني آدم بيزليكات. أما شيء بيوتريت مستقذر أو بني آدم بيزليكات مرجني هم يقلاو بيت جاروايا اشتكى قلاونية قلاونية بلام چیە نەجس نییە، بەڵام بەنی ئادەم بە طەبیعەت بێزی لێکات. سەباسیەکەین وەکو چی؟ ئەڵێ شەرعاً كل عين حرم تناولها على الإطلاق حالة الاختيار مع سهولة التمييز. يكم كل عين حرم تناولها، هر شتێک شەرع خوای گەورە بە فەرموودەی قورئان یان بە فەرموودەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم قەدەغە کرا لە بەنی ئادەم، کە قەدەغە کرا لە بەنی ئادەم هۆکارەکانی چی بێت؟ في حالة الاختيار کە هیچ ضرورتك نبي، اختيار مخالف چی للاضطرار، واتا مقابلي اختيار چیە اضطرار. يعني ئەگەر شتێک خوای گەورە حرامی کرد و لە کاتی ضرورەتتا نەبوو، واتا لە کاتی ضرورەتە هەندێ شت پیسن حەڵاڵ ئەبن لە کاتی ضرورەتە، هەندێ شت پیسە بەرژینی قایم لە ڕووتان بێ گڵاوە مستەقذەرە، بەڵام بۆ کاتی ضرورەت چیە بێت؟ حەڵاڵە بێت. لە مەزهەبی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت بەراز گۆشتی بەراز گڵاوە، وانییە؟ و لە مەزهەب ئیمامی شافعیە خەمڕ مەشروب گڵاوە نەجسە وانییە؟ ئەمە کە نەجس بوو واتە حەرامە بخورێت، بەڵام لە کاتی اضطرارە حسابی پاکی بۆ کرێت، حسابی نەجاسەی بۆ ناکرێت. بۆیە ئەڵێ چی؟ ئەڵێ كل عين حرم تناولها على الإطلاق حالة الاختيار مع سهولة التمييز. یعنی لە کاتی اضطرارە، لە کاتی اضطرارە شتە گڵاوەکان پاک بە قەڵەم لێ ئەدرێن، کاتی ئینسان پێویستی پێ بێت، کاتێ پێویستی بێ بۆ بێ لەوەیە بخنکێت، تۆزێک مەی بخوا، خەمر بخوا، بەشک و ڕزگاری بێت. ئەمە لەو کاتەیە بە چی بۆی حساب ئەکرێت؟ بە طاهر بۆی حساب ئەکرێت، بە نەجس بۆی حساب ناکرێت. کەسێک خەرکە لە برسیا بمرێ، گۆشتی بەراز یان لاکە تۆپی پەرژین قایم لە ڕووتان بێت، ئەو کاتە کە ئەیخوا چییە بێت؟ ئەمە ئەو کاتە طاهرە بۆی، نەجس نییە. ئەم جارە مع سهولة التمييز. سهولة التمييز يعني چی؟ واتە جار وایە شتێک لە ئەسڵا خودی خۆی گڵاوە، بەڵام تێکەڵ ئەبێ لەگەڵ شتێکی پاکە کە تێکەڵ بوو لەگەڵ ئەم شتە پاکەیە، بۆی لە یەک ناکرێتەوە. ئەم کەسە چۆن بۆی لێک ناکرێتەوە؟ هەنێ میسالی خۆی داوە، بۆ نمونە ئەڵێ جار وایە کرمێکەیە، کرم لە مەزهەبی ئیمام شافعیە گڵاوە، ئەڵێ ئەم کرمە کە نەجس بوو لەناو پەنیرە، لەناو پەنیرە لە ڕەنگی پەنیرەکەیە لێک ناکرێتەوە و بەنی ئادەم ئەشی خوا و ئاگاشی لێ نییە. کرمی ناو ئارد نەتان بینیوە؟ کرم ئەسپێنە ڕەشەکە، ها کرمی ناو برنج، ئەمانە جاروە لێک ناکرنەوە. کرمی ناو نۆک بینتانەوە نییە؟ ئەمانە جاروایە لە شتەکە جیا ناکرێتەوە. سهولة التمييز یعنی واتە بە ئاسانی لە یەک جیا بکرێتەوە، کە ئەگەر بە ئاسانی لە یەک جیا نەکراوە ئەو کاتە عذرە بە نەجاسە حساب ناکرێت. مادام بە ئاسانی لە یەک ناکرێتەوە بۆت دەرناکەوێت، چونکە ئەمە مەشەقەتێ بۆ بەنی ئادەم دروستەکات. تۆ بێ فەردی ئارد بە دوایە بگەڕێ بزان کە کرمێکی سپی تێدا بێت، احتیمالە هەر بەبەر چاوت نەکەوێ، تو مانگێ دابنشی بەس جیای کەیتەوە، مەشەقەتێکە. و لە هەمان کاتیشە یعنی دیارە بە ئەمری خوای گەورە، بە فەرمانی خوای گەورە کاریگەری و تەئسیری لە لاشە ئینسان نییە، و ئیلا چییە بوو؟ و ئیلا خوای گەورە ئەم مەشەقەتەی بەسەر بەنی ئادەمە نادا. ئەمجا فەرمووی لا لحرمتها، یعنی واتا شتێک دێت خوای گەورە حەرامی کردووە، بەڵام ئێمە ئەسڵەن وتمان چی؟ وتمان ئەسڵ شتی گڵاو شتی حەرامە، خوای گەورە حەرامی کردووە، بەڵام چەند ئیستثنائێکەیە. یەکێکی لەوە چی بوو؟ لە کاتی زەرورەتە، یەکێکی لەوەی کە نەتوانی لێک جیای کەینەوە، تەمیزی کەینەوە، یەکێکی چییە؟ لا لحرمتها. خوای گەورە بەنی ئادەم، لاشەی بەنی ئادەم، گۆشتی بەنی ئادەمی حەرام کردووە. حەرامی کردووە لەبەر پیسیەتی یا لەبەر چییە؟ لەبەر حرمەت. حرمەتی قەزی چی؟ تعظیم القدر. بۆی خوای گەورە فەرموویەتی لقد كرمنا بني آدم، وانیە كرمنا بني آدم، یان فەرموویەتی إن پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرموویەتی إنما المؤمن، أن المؤمن لا ينجس، ئیماندار گڵاو نابێت. ئەمە یەکەم. و دووهەم لقد كرمنا بني آدم، ئێمە کاتی ئەڵێن كرمنا بني آدم، ئەگەر بني آدم بە گڵاو حساب بکەی ئەی کوا تەکریمەکەی؟ ئەی کوا تەکریمی خوای گەورە؟ خوای گەورە کە بەنی ئادەمی تەکریم کرد ڕێزی لێنا، واتە ئەبێ پاک بێت. ئەگەر پیس بێت بە گڵاو بێت ئەوە چییە بێت؟ ئەوە حرمەتی لێ نەناوە خوای گەورە، قەدری نەکردووە، ڕێزی لێ نەناوە. بەڵام فەرمووی لا لحرمتها، یعنی واتە شتێک خوای گەورە حەرامی کردبێت، بەڵام لەبەر ئەوە نا قەدر و ڕێز، یعنی بەنی ئادەم خوای گەورە لاشەی حەرام کردووە لە بەنی غەیری خەڵکی تر، لەبەر چی حەرامی کردووە؟ وەکو ڕێزلێنان حەرامی کردووە، نەک وەکەوەی گڵاوە. ئێمە ئەڵێن دوو لە ڕوئێوە لیکی سەگێک خوای گەورە حەرامی کردووە، بۆچی؟ نەجس لذاته، وانییە؟ بەولی بەنی ئادەم نەجس لذاته، وانییە؟ حەرامی کردووە لەبەر ئەوەی نەجسە. بەڵام ئەگەر ببێت و شتێک، ئەگەر شتێکی خوای گەورە حەرام کردبێت و نە احتیمالی هەیە نەجس نەبێ، یعنی گڵاو نەبێ، پیس نەبێت. ئەگەر پیس نەبوو، ئەگەر کە پیس نەبوو بە بەڵگەی تر ئەزانی ئەمە پیس نییە. بە بەڵگەی چی ئەزانی پیس نییە؟ کە ئەم بەنی ئادەمە خوای گەورە ڕێزی لێناوە، کە ڕێزی لێنابوو واتە خوای گەورە لاشەی بەنی ئادەم، گۆشتی بەنی ئادەمی حەرام کردووە لەبەر حرمەتی نەک لەبەر پیسی. ولا لاستقذارها ولا لضررها في بدن أو عقل. أي استقذارها چی؟ يعني چۆن؟ يعني بێز لێکراو، يعني خوای گەورە. شتێکی حەرام کردووە بەڵام لەبەر ئەوەی بێزی لێکرێ نەک لەبەر ئەوەی گڵاوە. جیاوازی برایان بەنی ئادەم بێز لە چیەکات؟ لە شتێکی حەڵاڵەکات و لە شتێکی حەرامیشەکات. ئافرەتی وا هەیە، زەلامی وا هەیە لە نەوعە خواردنێک بێزی لێکا، خواردنە پاکە هیچ مشکلەی نییە. ئەمە تەبیعەتی بەشەر جارە بێز لە شتێکات، بەڵام ئەمە تەبیعەتی ینی شخصی نادرە، شخصێکی غالب نییە. عامی خەڵکی غالبی خەڵکی جارە لە شتێک بێزەکات، ئەم شتە حەرامیش نییە، بەڵام چییە؟ لەبەر ئەوەی بێزی لێکرێت و ببورن حرامە، بەڵام لەبەر چی؟ لەبەر ئەوەی بێزی لێکرێت نەک لەبەر ئەوەی گڵاوە. بۆ نمونە تفی بەنی ئادەم، یعنی ئەوەی کە لە لوت دەرەچێت، ئاوی لوت، ئەمە هەمووی ئەمە بێز لێکراوە، بەڵام حرامە. بەڵام بۆچی حرامە؟ لەبەر ئەوەی بێزی لێ ئەکرێت. ئەی گڵاوە؟ نا گڵاو نییە. بە بەڵگەی چی؟ بە بەڵگەی ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی هەر کەسێک کە پشمی وانییە چی بکات؟ ئەها دەستی بداتە بەری وانییە؟ ئەگەر گڵاو بوایە ئەبووی ئەو جلەی بگۆڕێ، ئەو جا نوێژی پێوە بکردایە وانییە؟ واتە ئەم شتانەی کە بەسەر بەشەر بێزی لێ ئەکات، جار وایە ئەمە کە بێزی لێ ئەکرێت ئەمە گڵاو نییە، ئەمە لەبەرەوەی محەڕەمە استقذارە، بەشەر بێزی لێکرێ بۆیە خوای گەورە حەرامی کردووە. ئەمجا برایان باسی چی؟ باسی نەجاسات. یەکەم ئەمە تعریف نەجاسەمان کرد، پێناسەی نەجاسەمان کرد. ئەمجا چی نەجاسات چین؟ نەجاساتی ئەو نەجاسات چین؟ با نەجاساتمان بە تەفسیرە دابێ. ئەڵێ وكل مائع خرج من السبيلين نجس إلا المنية وغسل جميع الأبوال والأرواث بران واجب. الأبوال والأرواث واجب. واتە كل مائع خرج من السبيلين. مائع چییە؟ مائع شلەمەنیە، شلەمەنیە مائع، هەر شلەمەنیەک پەرژینی قایم بێ لە ڕوویەوە لە کۆمی بەنی ئادەمەوە دەرچێت یان لە زەکەری بەنی ئادەمەوە دەرچێت، ئەمە گڵاوە، پیسە، نەجسە. إلا چی؟ إلا المني، مني بني آدم. طبعا ابن عثيمين رحمة الله عليه ئەڵێ قاعدەیەک لە بەرامبەری ئەم قاعدەیە، ئەڵێ كل خارج من غير السبيلين من بدن الإنسان فإنه لا ينقض الوضوء مثل الدم وماء الجروح وغيرها. واتە ئەڵێ پێچەوانەی ئەم قاعدە قاعدەیەکمان هەیە، ناڵی هەموو شتێک لە کۆمی بەنی ئادەمەوە دەربچێت، هەر ئاوێک هەر شلەمەنیەک لە کۆمی بەنی ئادەمەوە دەرچێت، پەرژینی قایم لە ڕوو بێت یان لە زەکەرەوە دەربچێت، ئەمە چییە؟ ئەمە نەجسە. ئەی باش ئەگەر لە غەیری ئەو شوێنەوە دەربچێت، لە غەیری ئەو شوێنەوە ئەم ئاوە دەربچێت، پەرژینی قایم دوومەڵێکە شتێکە ئاوا دەرچێت، خوێنێک، ئێستا دێنە باس ئەوەش دێن ئینشەڵڵا. ئێوە ابن عثەیمین ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێ ئەمە واتە نەجس نییە، چونکە ئەمە پێچەوانەی ئەم قاعدەیە. وكل ماء خرج من السبيلين نجس إلا المنية. أي بەڵگەی ما خرج من السبيلين چییە؟ بەڵگەی ئەوەی پیسە و گڵاوە. فرمودەیەکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕۆژێکیان لە مزگەوت دانیشتبوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، فدخل إعرابي فبال في ناحية المسجد. ئەم ئەعرابیە کابرایەکی دەشتەکی هات، ئوسوڵ و ئادابی مزگەوتی نازانی، چوو لە زاویەی مزگەوتێکە پەرژینە قایم لە ڕوویەوە دەستکەی میزکردن. فالصحابة أرادوا أن يوقعوا به، هەڵسان هەمویان تاوان دالي، فتناوله الناس فقال لهم النبي صلى الله عليه وسلم ئەوان لە ناو خۆیانە هەڵسانە پا هەمویان ئەو کاری ئەوان پێ خراپ بوو و هەندێکیان هاتن لە کابرای ئەعرابیش لێشی دەن، لەبەر ئەوەی چی کرد؟ میزی کرد بە زاویەکی مزگەوتە. بەڵام پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی لێی گەڕن، لێی گەڕن، لێی گەڕن، وەزعەکەی لێ تێک مەدەن، شتەکەی لێ تێک مەدەن. بەڵام چی فەرمی؟ وأريق على بوله ذنوبا من ماء أو سجلا من ماء. واتا یەکەم شت ئەدەبی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو کابرایی کە بینی نەزانە لە زاویەکی مزگەوتەکەیە تەسەڕوفێکی ناشرینی کرد و هات پیسی کرد ناو مزگەوتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی لێی تێک مەدەن، بزانم چەندێ بەڕەحم بووە. و سەحابە هاتن تووڕە بوون لێ و هەرایان کرد بە دەوریا، ڕێی لیان گوتی لێی گەڕن، لێی گەڕن. ئەمجا بانگی وتی پێ إنما هذه المساجد لم تبن لهذه إنما بنيت لإقام الصلاة ولذكر الله. الله أكبر. ئەم مزگەوتانە بۆ ئەوە نەکراوە ئینسان بەنی ئادەم بێ میزی تیا بکات و پیسی تیا بکات، بەڵکو چی؟ بۆ زکری خوای گەورە کراوە، بۆ ئیقامەتی نوێژ کراوە. ئەوجا داوای لە سەحابە کرد سەتڵێک ئاو بکەنە چی؟ سەر شوێنی میزەکەیە. واتە ئەمە بەڵگەیەکە بۆ ئەوەی میز پەرژینە قایم لە ڕووی ئەوە بێت میز گڵاوە نەجسە، بە چیش پاکەکرێتەوە؟ بە ئاو پاکەکرێتەوە. ئەمجا برایان ئینشەڵڵا ئەگەرین بوو ناوبڕێکی پێدەین و دێینە سەر طهارەتی مەنی. ئایا مەنی طاهرە یا طاهر نییە؟ و قەولێکیش ئەوترێ نەجسە یا نەجس نییە. بەڵگەکان چین لەسەر ئەوەی کە مەنی بەنی ئادەم طاهرە؟ أقول ما سمعتم، بارك الله لي ولكم، جزاكم الله خيرا.